الله الرحمن الرحيم. سلامی خوای گورتان لبید بینره برسو خوشو ویستکان لا شرووی حوال پیتان گیشتینو سبین پنجیادر ببونه راپلی نامز نکی بهاری سال 1991 لشاری رانیا 23 همین فیزیوالی راپرین دست پیکد که چوار رو جخاینه تو لبشک لشار و شار و شکانی دیکی کردستان ببونه و چالاچی انجام دره. امسال یادی راپرینی گلی کود هاوکات لگل دروس بونی با شایی اصایی لحرمی کردستانو پیک نهینانی کابینه حکومت دوی صد و شست و چهار روش لانجامدانی پروسی هلبشاردنی پرلمانی کردستانو برینی بوجه هرم للاین حکومتی بغداو قیرانی موچه فرمان برانی هرمی کردستان. مامستان نوزاد خالی دندامی سرکردائتی کومالی اسلامی و یشک لبشداروانی راپرین نیوانی شروعه امروی کنالی اسمانی پیامه به گرمی و خیراتنی بر رزیانک سرکوزو تانکا خواه پادرشتن وقت خیر بین ما مستقی پیش اوی که باسی تداعیات کنی استا و قیران کنی استا لسال یادی راپرین داب کن هنده اک بگیر رینو با اوکاتی که راپرین تایدا سری حل دا چناب تان یکی بون لبشدار بوان و شاهیدی او راپرین جمعوری او غلمتی هزه کنی پیش مرگ بون ذكري وصفيك يا روشمان بوكنو. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. براستي أو روجا كبي أو تري روجي رابرينو رابريني ملتي كرت لدجي أوهم الظلم زوري كلي أكرا بتشجو شو خروشك أو همو لايك قتابيو ما مساو همو كسيك لهمو شونيك أو به پیشوازی کی واو پیشوازی من لو روژه کر که گره دل من احاد براسی دیار او کاتا هر کسی اگلو سردمه دا نجیابیه او وزعی بسره نهات به ایساکه وکو پیویز رنگ نتوانه لم کلمهش حالی بی بلکو بخوشو بخوشی اکا و بشجاعت اکا و خلکی کردستان بلا ماریان دا یعنی بروانا کم لجیان دا من بخوم بش بحالی خوم کم روژی اوهام بینی و لجیان اوان بلامو خوش بی اوان دلگرم و بخوشی و پیشوازی لیب کم بوی براسی همو کاتی که باسی او کلمه بیستم دیمن یتر و جیان یتر و آوات یتر دیتا مشکو خیال ما جیاواز لوی که ایساکی تیدا اجید یار گمانی تیدا نیا همو خلکی کردستان زور با آزایتی و زور با اوپری خوشحالی و با اوپری لیبرانو او انتفاضیان کردو او راپرینیان کردو پلاماری او رژیم دیکتاتوریان داو او بول خاکی کردستان یا به تعبیر تربیلم لزور بی خاکی کردستان دران هنو دران کرده درو براسی روژه کی زور میجویه روژه که جگه شانازیه بو همو کسیک بو همو کردیک لهر جگه یک بو بیو هر چی چونه بجداری کرده بی مامسا اگر بوشوه سرنجی هستی نتوایتی و رزگردن لپیروس یکانی ام خاکو ام نشتیمانو ام نتویو و دل گرمی و سر گرمی رولکانی ام گلا برانبر با هزی پیشمرگو با بونی سر بخویی و با توایی معنایی که نتویی چی سر بخو و گلی چی سر بخو دبه هیبه جوازیان هی لگلوی استر لناخی خلک که یا هی با چی جورگ لو جوازیان نبینین بمعنایی چی تر با چی جورگ لسر دونوی خلچی و گورینی رای خلچی برانبر بم بم چمکانی که پیشتر هم شما هم پی کردین بو های یعنی گمانی تی دانی خوشویستینی نیشتیمان جاره پیش وقت با ام کلمه بلیم خوشویستینی نیشتیمان خوشویستینی گلی خود اما خاله که لناخی انسانکان لگل فطرتیان هاتو و رواو بله. و دینی اسلامیش قرآن و سنت تأکید لسر ام خوشویستی اکاتو بخوشویستی کی پیروزی لقلم اداب بمرجه نبیت اوی زیان بخلق بگینی بابلین لسر حسابی خلق نبی و ملتانی تر نبی بله. ام خوشویسی که لناخی انسانکان دا هیا دیاره با گل و نشتیمان او کاتا من پی موایا زور خوشویستر بو زور به تامزروی و خلق پیشوازی لی اکر بلام ایساکی وانیه لسر او کلمه جنابت بله. یعنی قناعت موایا ایسا سردو بون یک روی کردو تا خلق بشیوی که گشتی گمانی ته دانی کوتای پی نه هاتو برام سردو بونی کی لبرچی لچیو سری هلدا لبرچی لبر او ایستا کی خلق زیاتر حزبایتی ابینی زیاتر مصلحتی شخصی ابینی زیاتر هنده حزب ابینی خو یان کردو ته صاحبی او همو دسکوتر نتوایت یعنی ک کورد هموی به یک دنگ بدسی نه وا بو یک وای کردو براسی ایستا کی خلق کردستان
وەکو پێویست ئەو مەسئلەیە لەلایەن نەماوە یا سارد بۆتەوە یا بە تابیرە تێ بڵێم کاڵبوونەوەیکی تیا یا بە تابیرە تێ بڵێم بێئومێدیکی تێدای بەڕاستی ئەوە تەأسیری کردووە ئەگەر ئەوە نەبێ بەڕاستی ئەوە خاڵێکە دەسوەش لێهاتووە مامۆساوانی کە شۆڕشیان کردیان شۆڕشکردنیان کردوتە پاساوی ئێستا پاوانکردنی دەسەڵات بە جۆرێک لە جۆرەکان ئەوە بە شێوەیەك ینی بە حەقیقەت ئەو کەسانی کە شۆڕشیان کردووە هەمووی نا دیارە زۆرێکیان بەرکەنار قراون هەر لە ئیسلامیەکان بە شێوەیەکی گشتی ئیسلامیەکان وە حەتا لە ئەحزابەکانی تریش خەڵکی کە کوردایەتیان کە لە کورد بوونە بە مەعنای کەلیمە پیاوی مەیدان بوونە پیاوی بە جەرگ بوونە ئێستاکێ لەبەرەوەی لەگەڵ ئەم حیزبانەیە با بڵین تەئیدیان ناکەن یا ئەوەتانێ وەکو پێویست کورت و مختەسەر بەرکەنار خراون وەکو پێویست ئەو شتیان بۆ ناخوێنرێتە بەڵام خەڵکانێکی تریش هەیە قۆرخیان کردووە کردوانەتە مولکی شەخصی خۆیان ئەڵی برا تەنها ئەوان لەو مەیدانە خەباتیان کردووە تەنها ئەوان ئیشیان کردووە گەیانیانەتە ئەمڕۆ بۆیە کە ئەمڕۆ بە هیچ شێوەیە ئامادەنی دەستبەرداری ببن و ئەوە تا بە چاوی خۆمانەی بینین ئەمە شتێکی بەڵگەن نەویستە و حقیقەتێکی واقعیە لە پێش چاوانە بۆیە کە ئەمە تەأسیری زۆر کردووە خەڵکێکی سارد کردوتەوە بەتابەتی یعنی بەڕاستی ئێساکێ ئاگام لێ ئیسلامیەکان ینی وا لە قەڵەمە درێن کە عەلەسات هیچ ڕۆژێ لە ڕۆژان خەباتێکیان نەکرد بێ باشە سێیەک لەسەر ئەو بابەتە بکەین کێ شۆڕشی کردیانی لە ساڵی 1991 دەشپا ڕژەمی باسی ئەو کاتە بڵێ ساڵی 91 کورد کردی ناتوانین بڵین حیزبەکان کردیانی تر ئەلمانین یا ئیسلامی کورد کردی بەڵام تۆ بگەڕێرەوە ساڵەکانی ڕابردوو ئەوانەی کە لە شاخ بوون و خەباتیان کردووە بۆ ڕزگارکردنی ملەتی کورد بە هەمان شێوە سەیرەکەی ئیسلامیەکانی شان بەشانی ئەو کەسانی کە لە شاخ بوون بە هەمان شێوە ئیعلانی جیهادیان کردووە و قارەمانێتی و سەربەرزی خۆیان و گەل و نیشتیمانەکەیان لاهەدەف بووە وەکو قارەمانێک کە لە هیچ شێ نەترسان و هاتنەتە مەیدان دوا بەدوایش کە ئینتیفاضە کرا ئینتیفاضە هەر هەمومان کردووان ئێمە وەکو کەسایەتی و خەڵکانێکی ئیسلامی ئەو کاتە کە بزوتنەوەی ئیسلامی بەڕاستی لەناوە بوو هەرچەنە من سەرەتا یعنی بەڕاستی وەکو شەخصی خۆم پەیوەندیم بە بزوتنەوەی ئیسلامیەوە نەبوو بەس ئەو مامۆسایی کە من ئەمری جیهادم لێوەرگرت ئەو سەر بە بزوتنەوەی ئیسلامی بوو پەیوەندی پیانۆ هەبوو بەڵام بە کورتی من بیڵێم کورد هەمووی بە یەکدەنگی کردوێتی بە هەموو چین و توێژەکانی کورد لە گەورە و بچووک حتا ئافرەتانی لە هەندێ شوێن بەشدار بوون و بەشداریان کرد کە زۆر بەڵگەم لایە لە شاری کەرکووک لەسەرەوەی کە کورد بە بێ جیاوازی بە پیاو بە ئافرەتەوە بە گەورە و بچووکۆ هەر هەمووی تێدا بەشدار بوونە و لەو ڕاپەڕینە بەشداریان کردو بەڵێ مامۆساوەی ئەمانەوێت لە ئێستایە باسی بکەین لە ساڵیادی 23 ساڵیادی ڕاپەڕینە مەزنەکەی باری ناوتوێکەوەی ئەم ساڵ کەمتر دیارە گرنگی بەم یادادرێ کەمتر دەیانەوێ مەسەلەن بگەڕێنەوە بۆ ساڵیادانە و قسە و باسێک و خوێندنەوە و توێژینەوەی پێویست و مەسەلەن ڕێزگرتن لەو ڕاپەڕینە مەزنە و لە خوێنی شەهیدان و ئەو بابەتانە جەنابە چ سەرنجێکت هەیە کاتێک وکو پێویست گرنگی بە بۆنەیەکی ئاوایی نەتەوەی نادرێ وڵای گومانی تێدانێ من زۆر بە گرنگ و بە زەروری ئەزانم کە ئەو بۆنەیە یادی بکرێتەوە گرنگیەکی تایبەتیشی پێ بدرێ بەڵام گرنگیەکە باوان نەبێ بێتە مولکی حزبێک بێتە مولکی شەخصێک بێتە مولکی کەسانێک یعنی وەکو میلەتی کورد وەکو شتێکی مێژووی وەکو دەستکەوتێکی نەتەوەی زۆر زەرور و زۆر زۆر پێویستە کە بایەخی پێ بدرێ بە مەعنای کەلیمە ئەو یادە لە مێشکی گەنجەکانمان نەسڕێتەوە لەبەرەوەی مەعنای وانی ئیتر کە ئێمە ئینتیفاضەمان کرد و ئەو ڕژێمە دیکتاتوەرە نەما مەعنای وانی ئیتر ڕزگارمان بووە مەعنای وانی ئیتر ڕۆژێ لە ڕۆژان بە تەمای ئەوە نەبین مەترسی ڕووبکاتە گەل و نیشتیمانەکەمان مەعنای وانی ڕۆژێ لە ڕۆژان پێویستمان بەوە نەبێ کۆمەڵە گەنجێ پیاوی بەغیرەت و پیاوی مەیدان وەکو ئەو زەمانە کە هەبوون ئێستاکێش پێویستمان پێیان نەبێ و لە ڕۆژگارێکی وایە تا دیفاع و بەرگری لە گەل و نیشتیوانەکەیان بکەن گومانی تێدانی ئەو بۆنەیە بە ڕای من وایە کە بۆنەیەکی نەتەوەیی بێ لە دوور بخرێتەوە لە دەستی حزب و دەستی حزب و ئەو شێوازەی تێکەڵ نەکرێ خەڵک بەخۆی بە ساحێبی بزانێ لە یادیان دەر نەکرێ بۆ ئەوەی کە با بڵین بە بەردەوامی ئەو میلەتە بیری لای ئەوە بێ کە دوژمنی هەیە ڕۆژێ لە ڕۆژان ڕەنگەوا بێ کە پێویستی بەوە بێ دووبارە گەنجەکانی بە غیرەت و شەجاعەتێکۆ بێنەوە مەیدان و دیفاع لە گەل و نیشتیمانی خۆیان بکەن بڵێ بەڵێ
ما موسى هل صاليادة دائما با كمالي قرفتو قيرانا والهريمي كردستان وانا عليني يكيك لوانا هشتاوكو بيويز دوي تيباربوني 23 سال لدابراني فعلي لبغا بابرين وإعلان كرني جوريك لسر بخوري و بحرين بونو دواتريش لسالي 2003 وكا چوارچويشي دستوري و ياساي طوا ولا عراقي فيدرال اشتانا من تواني والتصريح حسابات من سنور من ناوچه جغرافي من تايبت با قلي كرد و كردستان و سر بخوري اداري و دارائي و عبوري من مثلا اما نيك لايب كينا ولا قلبها هشتا بجورك لجوركان لشير هرشي فعلي بغايا يا مخوما نبينينا وما جناب هو كاركي بوشي يجيري تو والله قماني تيدا نية استبى راسي من زور بصراحات لمشينا لمشينو راي اقينم راسي يسوي شيء كردائتي و هستي نتوائتي إساكي لنا وخلق دان نمو لنا وحزب كان نمو أو نفسي كإشي بيكري أو له شوازي كإشي بيكري شوازي كحزبي شخصية أم شوازي حزبي شخصية واي كردوا بويا كدسكو تكان ما نوكو بيوز نتواني بين الناس أواني كجناب الإشارة بيكر براسي زوري ما كومال هلي باش ما لدس قمان داوا بتابتي لدو هزارو سيبا داوا كومال هلي باش ما لدس قمان داوا أويش مسالكا أوي يسم من لكركوكا جيم بويك زياتر كركوكم ليو ديالا براسي من كردهاتي لكركوكا شكنابا براسي حزبك شكنابا موكو كرد بيربكاتو حزبك شكنابا إلا مصلحتي حزبي وشخصي خوين أبيع يعني بيركرنويكي نتوايانا بيركرنويكي جشجيراني هما لاياني نية حزبك شك نابم لبر مصلحتي خوي نبي آمادة بشتيك بلي شتيك بكا يا او دسكوتانا براسي اگر بيتو مصلحتي حزبي نخرايتا بيشوه هني دسكوتي تايبتي و او شوازي كهمو خلق اما حقتك ايزانن براسي اگر بيتو امانا نهاتا تبيشوه نبو نهار ريقر براسي دسكوتا كان من همو بچاكي و بجواني بدس هنا ساکت بو نمونه کمترین شد که کرکوکا بگر ریتو سر کردستان زیب زیکردین ماده سو چل بداخوه هیچ امانه نکراو اویش تنها یکم خال دیاره اوه یکم مصلحت حزبی اخریتا پیش مصلحت کرده و مصلحت شخصی اخریتا پیش مصلحت امو امش بلا مصیبت یک روی کرده تا ملتی کرد براسی خمخورانی ام ملتا المانين يا اسلامين هر کس يكن له هر جي گيك شي كان بي اكري براسي ابي دجي ام بيرو بوسونا سقطا بوسنوا كام سرتا باي كردي گرتوتو كاتا گلا ما صا گلا مي شو ايما كاتيك مي جو خيني نو واستميل لكرد كرا او درفتاني لبار براون رگمان في بدا جورك لغلي لا كساني تر لا انا كان ولاتاني ناو شكزل هي زكاني دنيا بكين استا شي استا فعلا قليه كالسر خودي خو مانا يان چوني ببورن عفل قباني تيدا هنية براسر برزاكم كرد لأمرو دا بيويستي بوايا وكو ملتي كرد وكو كرد بيربكاتو بلان براسي واني اما حقيقتي اكا همو مان ايزاني يعني اسا كي باسي حكومتك باسي سريكي حكومتك باسي آسايشك باسي جيشك خلق لقل ديتا بيشو يكسر سريكي حزبك بيركتو يكسر كديتا بيشو آسايش كعلن آسايش آسايش حزبك بيركتو كعلن هزي بيشمرغي هزي بيشمرغي حزبك بيركتو بوية براسي اما بداخل وچون لرابر دواء اما بدات حزبك وعراق العراق اتشو ساينو اتشو ساينو اسا كيش بهمان شو خلق اما معنی بیره که تو بویه که اگر بیتو ایم به همومان به همومان کاری که واب کن که اوترا آسایش خلق آسایشی ملتی کردی بیر که تو او که تا همو خلق تزبار ابی لگل او که تا همو خلق پیشگیری اکا او کاری اکا زال ابی نسر کشو مشکل کارمان اما رشته که نوخوی بسیط لروی سیاسی و علاقات و دیبلوماسیت و یعنی براسی اگر بیتو کاری که واب بکریه هموی بهی کردی بزانه بهی گلی کردستانی بزانه بو مصحتی عام بگررته او که تا همو هاو کاره بن همو ها یک دس و یک مبسته بن اما بو ناخو بو دروی ولاتش یعنی براسی کاته که اما تعامل لگل امریکا و اروپا لگل اللاتانی هاوسی لگل هلاته که اکین کاته اما اوان لئیم وردکارتر و دقیقتر نو رنگ لئیم معلوماتی زیادتر لسر هندی شده بیه کاتی امینن امان امی تعاملیان لگلکا وک حزب تعاملیان لگلکا نگو وکو حکومتی وکو مصلحتی که شخصی تعاملیان لگلکا نگو وکو مصلحتی ملتی کرد بوی او کاتا اوانی داواکانی ایم و
پیویستیەکانی ئێمە و ئەوانەی کە بە ئەوانە کرێ واجبی سەرشانی ئەوانە بەرامبەر بە میلەتی ئێمە کە بیکەن لەوە پێشکە خزمەتیانمان کردووە بە مەعنای کەلیمە لە کوردستان کراوە. بەڕاستی ئەوان وەکو حزبێ تەماشامانەکەن، بۆیە هیچ دەستکەوتێ بەدین نایە، هیچ خزمەتێک ناکرێ، هیچ گوێمان لێ ناگرن. ئەمەش بە ڕوونی و ئاشکرایی دیارە. ئێستا حکوومەتی بەغدا، یعنی بەڕاستی بۆ حکوومەتی بەغدا ئاها بەم شێوێ تەعامل لەگەڵ کوردەکە. لەبەرێ ئەزانێ سەیرەکەی ئیدارەی ئەملا و ئیدارەی ئەولا ئاسایشی ئەملا ئاسایشی ئەولا هەمووی لێوە دیارە، حکوومەتی ئەملا حکوومەتی ئەولا اینجا حکوومەت و ئۆپۆزیسیۆن، یعنی کۆمەڵە شت لەم بابەتە پەیوەندیەکان لەسەر ئەساسی حزب لەگەڵ بەغایە بنیاد لەسەر ئەساسی حزب بنیاد نراون. چەند جار بە ئاشکرا مالیکی خۆی هاتۆتە سەر شاشەی تەلەڤیزۆنی ئیعلانی کردووە، کۆمەڵە شتی وتووە. بەڕاستی زۆر بە ئاشکرا و بە ڕوونی دیارە و لە ئێمەشەوە دیارە. بەڕاستی ئەم قسانە ناکرێ هەر بیڵێینەوە. بۆیە من داوا ئەکەم خەمخۆرانی ئەم میلەتە بەڕاستی بە مانای کەلیمە بێنە سەر خەت، وەکو کورد قسە بکەن، وەکو حزب قسە نەکەن، وەکو مەسەحەتی شەخسی حزبی قسە نەکەن. ئەو کاتە پێگەمان قورسە بێ، ئەو کاتە ئەتوانین دەستکەوتەکانمان زیاتر بەدەست بێنین، ئەو کاتە خەڵک کەمتر پێمان ئەوێرێ، خەڵک کەمتر ئەتوانێ بمان چەوسێنێتەوە. بەڵام بەداخەوە ئەم قسانە زۆر دەمێکە ئاگام لێ لەلایەن ڕۆشنبیران و دڵسۆزان و خەڵکی خەمخۆری ئەم میلەتەوە ئەوترێتەوە ئەوترێتەوە. بەڵام تا ئەم دەقەی وەکو پێویست نابینم ئیشی لەسەر کرابێ، بەرهەمیشی بۆ یەکە ناکرێ. بۆیە ئێمە زۆر دوور نەکەوینەوە لە ئەسڵی تەوەرەکەمان و نەچینە ناو قەیرانەکانی ئێستاوە بگەڕێنەوە بۆ ڕاپەڕین. پێم خۆشە چوارچەوەی ڕاپەڕین ئاباس لە دەستکەوتەکان بکەین مامۆسایانی ئەوەی کە لە ڕاپەڕین ئامیلەت بەدەستی هێناوە ئیویست ئامانجیشی گەورە بپێکی خۆی لە چی ئابینیەوە خەڵک بەدوای چی ئاگەڕا دژی باعث راپەڕی لە کوردستانی باشوور لێرە لە هەرێمی کوردستان. بەڵێ، گومانی تێدانی ئازادی یەکێکە لەو مافانەی کە خوای پەروەردگار بە ئینسانەکانی بەخشیوە. ئێمەش وەکو کورد شانازی پێواکەین جارێ ئەوەی کە کوردین و ئەوە مافیەکە خوا پێمانی بەخشیوە، کەس ناتوانێت لێمان بسەنێتەوە. ئەم ئازادیە کە ئیتر لە ژێر وشەی ئازادی و کەلیمەی ئازادیە دیارە، هەموو مافەکانی تر بە ورد و گەورەوە دەر ئەکەوێ بۆ یەکە بەم کەلیمەی من تعبیر لە قسەکانم ئەدەم. بەڕاستی مەسلەی ئازادی خاڵێکی زۆر سەرەکیە، چونکە ئەگەر بگەڕێنەوە بۆ سەردەمی باعث یەک تۆزبیر بکەینەوە، یعنی تەنانەت نەک میلەتەکە خەڵک و ئینسان ئازاد نەبوو، بەڵکو کاتێک کە کۆپتەرێک هەڵەسال لە لادیەکانە تەقەی لە خەڵکە کرد، کەر و سەگی شوانەکەیشی ئەکوش، تەنها بە شوانەکەەوە نە ئەوەستا، یعنی ئەدنا ئازادی نەبوو. لە بیرمە لە ئوردوگای زۆرە ملەی شۆڕش کۆکرابووینەوە ئەو کاتە، یعنی بۆمان نەبوو 200 مەتر بچینە ئەولا. بەڵێ ئەلحەمدوللا خوای پەروەردگار ئەوەی بە قسمەت کردین خەڵکی کورد وەکو پیا و وەکو پیاوێکی بەغیرەت دەڕاپەڕی ئەوەی شکان و کۆتایی پێهێنا. بەڕاستی دوا بەدوای ئەوە نیمچە ئازادیەک تا حەدێکی باش ئێساکێ لە وڵاتی ئێمە هەیە. ڕەنگە ئەگەر بەراوردی بکەین لە چا وڵاتانی دراوسێ و شەرقی ئەوسەتەوە، ڕەنگە کوردستان لە هەموو شوێنێ باشتر بێ. کۆمەڵە نیعمەت خۆ پێمانی بەخشیوە، بەڵام هێشتا کە ماوە، زۆریشی ماوە. ئەو ئاواتانی کە خەڵک بەتەمای بوو هێشتا پێی نەگەیشتوون، هێشتا کە وەکو خۆی با بڵێن بەرهەم نەهاتو، یا ئەوەتانێ خۆمان وەکو لەو پێش ئیشارەم پێکرد هەلەکانمان لە دەستداوە، کۆمەڵی هەلمان لە دەستداوە. ئێستش گرنگ ئەوەیە بیر بکەینەوە، بە خۆماندا بچینەوە، دووبارە هەلی تر دێتە پێشەوە، هەلی تر لە ئارادا هەیە، بۆی لە دەست خۆمانی نەدەین. گەورەترین نیعمەتێک ئەوەیە کە ئازاد بین، وەکو ئێستاکێ هەندێک لە کوردستان ئازادە، بەڵام دیارە هەندێکی تری هێشتا کە هەروکو خۆی ماوە. بەڵێ مامۆستایانی، ئێوە وەکەوەی کە جەنابەت ئاماسەت بەوە کرد کە وتان بە جۆرێک بەشداریتان لە ڕاپەڕین نەمەزەکەی گەلی کوردا کردووە، بەڕای ئەوە ڕاپەڕین توانی ناسنامەی نەتەوەی کورد لە فەوتان قوتار بکا بۆ جارێکی تر؟ گومانی تێدا نییە، ینی بەڕاستی هەرچەنە خوای پەروەردگار ویستی وانەبووە و هیچ کاتێ هیچ میلەتێ بە چەوسانۆ کوشتن و بڕین و داگیرکردنی خاکەی کۆتایی پێ نەهاتووە و کۆتاییشی پێ نایە. بەتایبەتی میلەتی کورد میلەتێکی بەغیرەت و ئازان هیچ کاتێک کۆڵیان نەداوە بۆ هیچ داگیرکەرێک بڕۆ مێژوو بخوێنەوە بە وردی و بە دەقیقی ئەمە سەیرەکەی ئەبینی. بەڵام گومانی تێدا نییە ئیتر خۆ دەست خراپ بۆ بیناقاقای کورد بەتایبەتی لەم بەشە کوردستانی سەر بە عێراق بەڕاستی وای لێ هاتوو بوو، ئیتر هیچ هێز و توانا و تاقەیەکی تێدا نەماوە. بۆیە ئەو ڕاپەڕینە توانی دەستکەوتینەتەوەی تا حەدێکی باش بێنێتە دی. بەڵام وەکو وتم هێشتا هەر ماوە. ئێستا ئەو کاتە ئەگەر بەدەستی خەڵک بوو بێ، ئێستا بەدەستی خۆمان. ئەو کاتە ئەگەر بێت و بە ڕاپەڕین و چەک و ئەوە توانی بێتمان بەدەستی بێنین، بەڵام ئێستاکێ بە یەک ریزی و
و از هنر لو مصلحتانی خومن با ملتی کرد او اتوانی به دستی بینین دستگوتی نتایی به دست هاتو بلام هشتا که هر ماویتی امید من هی بتوانین اوانی تریش به دست بینین بله ناسا با پیه که بسوتنوی اسلامی او کات ایشک بولا توجمه به هزکانی شورش دجی رجمی بعنس و بجداریشی کاری و فعلیان لا راپرگان مسنکی بهاری نوتو یکا هبوه کواتا و امان گینه تا اووی که چون گلی کرد و شورشی کردی لپناوی قضی نتو یکی هبوه اواش لپناوی قضی این یکی هبوه جنابی لن باره اتوی چی من پی بله باز به همان شوی وکو لانیشی نتو یمی در شوسان نو این یکیشی هر والی اکردین گمانی که دانی حزبی بعض لبر حزبی که علمانی بو پیش اوی دجمنیتی من بکا اوکو گلی کرد دجمنیتی منی اکر وکوی که مسلمانی وکوی که دین و اخلاقی پیغمبری خواه من حل گردو براسی من ملاحظم هی بو کیمیایی لحلب جدره تنها حلب جه بو لو کات دا کیمیایی لحلب جدره یعنی براسی اما اگر بمیجوده بچی لبر حلب جد توجمه که اسلامی تیه داو لبر خلقان یک بون باسی کلامی خواه و اخلاقی پیغمبری خواه نکد صلاة و سلامی خواه لسلمی من او قناعتي تاوما حلبجل لبر اولي ندراو كلان ايران و داگير كراو لوكاته دا بلكو حلبجل بو يك لي دراو كتوجمي اسلامي تي ادب هم كرد هم مسلمان بون بله هم كرد هم مسلمان گوماني تي داني خو له موشنك لچن شوني كي تر اوي كرده بلام اميان زياتر امجا امو كو ملتي كرد يعني براسي هند كلمه ابيستم لير ولوي زور به انصافانه باسي مسلمانان اكري زور به انصافانه باسي با تعبير تبلم ملاي آيني اكري بو ني كرده بو شورشي نكره بو كردهاتي نكرده براسي جاري پیش وقت پیم خوش علي رو كلمه اك بلم او کساني کل شاغ بون اعلاني جهادي ان کردو لپناي قلو نشتیمانه كان پیم خوش ام حقيقته اعلم جيگا پیروزه و راب گينم اوش اوه كومالك آيتو كومالك حديث لسر فضلي او كسانه هيا ومن اما تواوي قناعتي خوما اگر پیغمبري خوا صلاة و سلامي خواه لسر بمايا لما كوم مدينه و فرموده ابو لفظي او مجاهداني كالشاخكاني كردسان كردائتيان كرده بناوي اخلاقي پیغمبري خواه و صلاة و سلامي خواه لسر دوا بدوا او حزكم اوش تبليم يعني براسي اسلامي كان زو اتوانم بليم زورك لإسلامي كان كسانك نين بقلم و كاخذ جيش بيتنا امرو کسانک نین هات بیت نصر حاضری کسانک نین هات بیت وکو میوان هات بیت نصر مالک و بخوان دانش بیت نو خوان کر بیت صاحب مال بلکل لفیناوی گلو نشتیمان که ان جهاد یان کردو شهید یان دا و خیون یان رجان و رشتو امانش همو بنص قرآن فرموده پیشگیری لی اکری من قتل دون ماله فهو شهید فمن قتل دون عرضه دون مظلمته دون دمه فهو شهید یا آیات و احادیث تر زور لسر اوی که خواهی پروردگار قبولی نیه نظلم من لیب کرن نظلم لخلقین لا تظلمون ولا تظلمون کرد و مختصر اسلام یکان براسی دوری خویان هبو دوری کاریگری خویان هبو وکو کرد یک بجانب یک کرد نو شانازیان با کرد آیاتی خویان و کردو چون که کردبونی من آیت یک کردبونی ایم آیت یک لآیت یکانی خواهی پروردگار او تا خواهی پروردگار فرمی یا ایوها الناسو انا خلقناكم من ذكر وانثى وجعلناكم شعوبا وقبائل يعني خواهي پروردگار مني كردو ده شعبي كرد خواهي پروردگار مني كردو ده عشرة فلاني دعاي خواهي پروردگار فرمي لتعارفو انجا فرمي إن أكرمكم عند الله أتقاكم وهروها لسر خوشيسي نشتمان بهم خوش مؤن فرمودية ليردا بين مو پیغمبري خواه صلاة وسلامي خواه لسر بي نشتماني خواه خوشيستو فرموده هي لسره نشتیمانی خو خوش تو نشتیمان خوش ویستن هم لګل فطرت انسان یک اگریته هم لګل عقل کی سلیمه یک اگریته هم لګل علم کی صحیحه یک اگریته هم لګل قران او سنت ک قران او سند موافقه لګل امانی ک باسم ک یک اگریته کاتب پیغمبر خو لما قدر اکن سیر کی علی والله انکی روکات مکو قسل لګل مکه کاری والله انکی احب ارض الله الى الله لولا اني اخرجت ما خرجت اري والله تو خوشويسترين پرچخاكي للاي خوا اگر بيتو در نكرام الا لناود او درنا اچو مدر دوايش شي بو مدينه افرمي خوايه وكو چون مكد لمن خوشويستر او هم مدينه ما لا خوشويستكي بو يك اسلام خوشويستي گلو نشتيمان اقرار اكا مسلمانان خوشويستني گلو نشتيمان لدلو درونيانه بو يك آمدن چون اوکاتا کردایتیان کردو و جهادیان کرده لپیانای گلو نشتیمانه کن
ایسیج به همان شی ولی سری هر بار دوام بن. اما به کتایا اول ایوا بپرسم برای ایوا چی بخره با وی که رابرین و کوبونی چین اجتماعی و کوبونی چین نتویی اینی همیشه لذهنی گنجو نوی نوی ایم داد بمینه تو. ولی دیار خالد راضی به امیوا بکرتی ولامی ام کلمه ابدم تنها بکرتی اویا ایم هتی بلا مصیبتی رویتی کردوین. یتر لدزدانی او بکه اترسین راپرین بکه دسکوتی که نتویه یه همو دسکوتانانی ترمان مادی و معنوی لهر لایکو بیه اوی که مترسیه بو ام دسکوتا اویه واز حزبایتی بینید وکو حزب بیر نکینو وکو مصلحتی که شخصی و بنمالی و فلانی فیسانی بیر نکینو وکو ملتی کرد بیر بکینو خمخوری ملتی خومان بین و راسی همو دسکوتی و دزدینین بو مسئله راپرینش من تنها او کلمه ایم هیا با ام بونه راپرینه نکینا حزبی و شخصی با وکو نسکوتی که نتوی تعاملی لگل کنو یادی بکنو بوی همو لایک خوان و صاحبی بزنو قتل بیریان نچی و روش لرشان لی پشیمان نبن اوی که کردویا برز ما مستان اوزاد خالید اندامی سرکردائیتی کومل اسلامی کردستان و ایشکلا بجدربوانی راپرینه وزنکی بهاری سالی 1991 سپاس با آمده بونتا خوالتان راضی بیم نرابرز و خوشویستکان سپاس با آمده بونیه و لگل من سپاس با هاو کرن تا گشتی که جمیر هشت لا حوالکان پیتان اگی نوابا خواستان اسپیری خواستان